کۆتایی هاتنی خولی سێهەمی پەرلەمانی عێراق یەکلایەنەکردنەوەی ئەنجامەکانی هەڵبژاردن عێراقی خستووەتە بۆشاییەکی دەستوری و بەشێک لە لایەنە سیاسیەکانیش ڕایانوایە. عێراق کەوتووەتە دۆخێکی نالەباری سیاسی و دەستوری، تێپەڕاندنی ئاسان نابێت. ئەبێ سەرۆکی کۆمار بانگشتی ئەندامانی پەرلەمان بکە، کۆمونەی کەم بکرێ، سەرۆکایەتی نوێی پەرلەمان تەشکیل بکرێ. لە ناو پەرلەمانە گەورەترین کوتلە، نە ئەوەی کە ئێستا دەنگی هێناوە، ئەوەی کە گەورەترین کوتلە تەشکیلەکە، ئەوە تەوسی ئەکرێ کە بە حکوومەت تەشکیل کە کە حکوومەت کەوتە حاڵەتی کاربەڕێکردن و دەستگایەک نەما چاودێری بکە. خۆی بەبێ بەبوونی دەستگایەکی چاودێریەوە ئەو وەزعی عێراق بە لە گەندەڵیە، بەدڵنیاییەوە لەو فترەیە زۆرترین کارێک ئەنجامەدرێت کە هەمووی کرێ بڵین دەواازێکی ترێبە بۆ گەندەڵی. لە کاتێکدا ئەم خولەی پەرلەمان کۆتایی هاتووە، ناوەندێک بۆ چاودێری لە عێراقدا نامێنێتەوە. دیاریش نییە بەهۆی یەکلایەنەکردنەوەی ئەنجامەکانی هەڵبژاردن کەی حکومەت و پەرلەمانی نوێ پێک دەهێنرێ. ڕەشەکانی داعشیش جارێکی دیکە لە چەند ناوچەیەکی عێراق بۆ تا گرفتێکی دیکە و ترس و دڵڕاوکەی خستووەتە نێو هاوڵاتیان. لە هەمان کاتدا لایەنێکی دیکەی کورد پێیان وایە پێویستە بە زووترین کات دەنگەکان هەژمار بکرێتەوە بۆ ئەوەی نوێنەری ڕاستەقینەی خەڵک بچێتە پەرلەمان و کۆتای بەم بارودۆخی ئێستای عێراق بهێندرێت. بە ئێمە وەکو هاوپەیمانی لەگەڵ درێژکردنەوەی ماوەی پەرلەمانانین و پێمان وایە ئێمە وەکو هاوپەیمانی یاسا لامان پیادەکردنی پیرۆزە و پێویستە هەموو شتێک بە پێڕێنمایە یاسایەکان بڕوا بڕێەوە دەست بکرێ بە ژمارنەوەی دەنگەکان بە وێن پرۆسی لە ماوەیەکی کورتا تەواو بێ و دەنگی ڕاستەقینە دەرکەوێت تاوەکو نوێنەرەکان بچنەوانێ سەر کورسی پەرلەمان کە بە دەنگی حەقیقی خەڵکە نەک بە دەنگی ساختە و تەزوی. ڕۆژی سێ حوزەیران دوایین ڕۆژی وادەی خولی سێهەمی پەرلەمانی عێراق بوو. هەرچەندە هەوڵێکە بوو بۆ درێژکردنەوەی تەمەنی پەرلەمانی عێراق، بەڵام ئەو هەوڵە بێ ئاکام بوو. ئێستاش عێراق کەوتووەتە بۆ شایەکی دەستوری، هاوکار لەگەڵ مشتومڕی لایەنەکان لەسەر ئەنجامەکانی هەڵبژاردن. دالیا کەمال، کوردستان 24، سلێمانی.